مردن. ڕۆژگار سنووری شادیم دەپێوێ، لە ئاگری هاوارێکی نووساو بێ تۆییم ڕەنگ دەکات. گەڕیدەیە کلیلی سەفەر تووڕ دەداتە دەریا و بە شوێنیدا ناگەڕێ. بیرم دێتەوە ڕاوچی مردن هێلانەی لە کافێی دڵم چێ کردبوو. لە گەلەری دەریا، ماسییەکان لە شەقامە شینەکان، هەورەوێڵەکان لە گەرووم، قیژەیەکی گەش لە ڕۆشتن، گۆرانییەکی تازەلاو جاسووسی بوون. لە یادمە ڕۆژێک تکایەکی لە تفەنگ کرد، تفەنگساز تووڕە بوو، ترووسکەی تریقەکەی سەرەتای کۆتایی چۆڵی گیرفانم بوو. بیرم دێتەوە ئەو ڕۆژانەی لە دۆزەخ دەهاتمەوە بولبولم دەکوشت، کفنی دەروێشێکم دەدزی، هەرگیز بە کەسم نەدەوت گوناه نیگەرانت دەکات، نەمدەوت خەونی سەگێکی تازەلاوم وەراندووە، خۆم لە ناو لەپی کچێکی مارەکراو شاردووەتەوە، بوومەتە دواشار، کە ئەستێرەناسەکان بۆ دۆزینەوەی کەلاوەیەکی غەریب و تاریک سەردانی دەکەن. نەمدەوت ڕووناکی لە بیری کردووم، ئەو ڕۆژانەی خەندەکانیشی دەیانویست لە خاچم بدەن، شەقاوەکانی ئافرەتێک، گۆرانی پیاوێک، خەمۆکی دارستانێک، دەمبەنەوە سەر هەڵاتن لە گەڕانەوەت، سەر خشپەی گەڵا، سەر هەناسەی دڵتەڕی بەفر. سەر ئاوێنەی شکاوی زەمەن کە نامۆیە بە ڕووناکی و پاکیەتی، ئاشنایە بە تلیاک و ترس و گومان و پەشێوی، سەر خوێنی ئەو کیژۆڵانەی بە فەتوای دەقی تاریک نەمامی ڕۆحیان وشکی کرد. ئێستام لە یادی ئەو ڕۆژانە تاریکە. کە توویەکی شیرین مەکربازانە ڕێی بە تریفەی ماچێک دەدا تا برینەکانم سواغ بدات، ئەو برینە ڕەسەنانەی لە دۆزەخی بێ دەسەڵاتی و بێ گفتیان ئاڵاندم لە ئامێزی پشکۆ و تەم و مژی گڕ لە ناو تابووتی گریان دەیانشاردمەوە لە سەفەری چاوەکانی باران بزەی ڕێگای لێ دزیم. لای بڵێسە و لە قەراغی ژیان شەرابی گزنگێکی ترسنۆک یەخسیری وتن و ئاشنای سووتان و تەم و ونبوونی کردم لە نێو وێنەیەکی کۆنی دیواری چایخانەیەک پاسێک دەڕوات ڕۆژگاریش لە چاوەڕوانی بەرەبەیان دەمهێڵێتەوە تا تەمێکی ڕووت لە شەوم بخە ئێسکەکانی با پەلامارم بدەن لە کۆتا سەعاتی زەمەن. کۆتا خەوتنی شار لە پیاسەی دووکەڵی نەهامەتی بمشارێتەوە. بیر لە دارستانێک دەکەمەوە زریان قژی بڕیبێت. بیر لە ماچی زۆنگاوەکان دەکەمەوە. بیر لە فرمێسک. کە بەر لەو چاوەکانی سێدارەیان بۆ ڕووت دەکردمەوە. وەک سەربازێکی هەڵاتوو لە زریکەی زەریا و زستان دەترسم، لە زمانی ئەو شەقامانەی لافاو بە گوێی شارا دەکەن، چش لەو ڕێڕەوە تاریکانەی ئاو کە ئاهەنگسازی مەرگمن. هەرگیز دەستی لەسەر شانم دانەنا و بڵێ. پەرێشانی تۆ مەعریفەتی ئاوەزی برینداری منە، ناهێڵم چاوە غەمگینەکانت تەڕ بێت، دەزانم سبەی هەرگیز نایەت، بۆیە دەمەوێت ئەمڕۆ و هەموو ڕۆژەکانی تر بمرم.